گوڵاڵە سوورەکانی دەربەندی ڕانیەیە، دیمەنێکی جوانیان بە سروشتەکە بەخشیوە، گەنج و بەتەمەن و منداڵەکانیش هاتوون و دەیانەوێت وێنەیەکی یادگاری جوان لەگەڵ گوڵەکاندا تۆمار بکەن. بەشێکیشیان چەند لقێک لە گوڵەکان لەگەڵ خۆیاندا دەبەنەوە بۆ ماڵەوە. دیمەنی سروشتی خۆرسکی ئەو گوڵاڵە سوورانە سەرنجی هاوڵاتیان و گەشتیارانی بەلای خۆیدا ڕاکێشاوە و بە بەردەوامی پۆل بە پۆل هاوڵاتیان ڕۆژانە سەردانی دەکەن. بەشێک لە هاوڵاتیان دەڵێن، بۆ مانەوەی زیاتری گوڵەکان پێویستە دیمەنە سروشتیە جوانەکەی ئەو گوڵانە بپارێزرێن و نەشێوێندرێن. وەڵا ئێمە لە ماڵەوە لە social media کە سەیرم کرد شوێنێکی گەشتیاری ئاوا دەرکەوتووە و کۆمەڵێک گوڵی جوان و ڕەنگاوڕەنگی لێ منیش لەگەڵ منداڵەکان بڕیارم دا کە بێین بۆ بەسەربردنی کاتێکی خۆش و تۆمارکردنی چەند وێنەیەکی یادگاری لێرە لەو سروشتە جوانە. ئەو شوێنانە شوێنێکی خۆشە بۆ خەڵک زەرورە ئەو شوێنانە هەبێ بە تایبەت لە وەرزی بەهاردا هەم لە بەحرەکە نزیکە لە دەربەند و هەم سروشتێکی جوان و سەوز و گوڵ و گوڵزارەش ئەوەندەی کەی جوان و ڕازاوە کردووە بە تاکی دەبێتە یادگاریەکی جوان و شوێنێکی خۆش بۆ خەڵک کە لێرە وێنە بگرن. ڕاستی دیمەنەکی زۆر سەرنجڕاکێشەیە لە کەنارەو دەریایە گوڵە سوورانە هەڵخوڵقاون ئەوەش نیعمەتەکی خواییە بەراستی زۆر مەنزەرەکی جوانە. جادەو بانەکە زۆر گرینگە جادەو بانەکە خۆش بکەن ئەوجارە زۆر یانی مەجالی گەشتیاران نەدەن ئێرانە بشێوێنن لە ڕووی یانی مەسەلەن بەجێهێشتنی شتەکان بەجێهێشتنی پاشماوەکان کە مەسەلەن بەڵێ و بە تایبەتی شێلانی گوڵەکان. بۆ ئەوەش هاتووین کە لێرەکانە وێنەیەک و یادگارییەکی جوان بەجێ بێڵین بۆ داهاتوومان کە هەر کاتێک سەیری کەینەوە خۆشییەکی بە ئێمە بەخشێت. ئەو دیمەنە سەرنجڕاکێشەی بە شێوەیەکی خۆرسکی خودای گەورە بە سرووشتی دەڤەرەکەی بەخشیوە، بەشێکی زۆری گوڵاڵە سوورەکانی بەیەکەوە کۆکردووەتەوە و هەر لە دوورەوە یەک پارچە سوور دەنوێنێ، بە بەردەوامی گەشتیاران بە لای خۆیدا کەمەندکێش دەکات و ناوچەکەی کردووەتە یەکێک لە ناوچە گەشتیارییەکان. لە دەڤەری ڕاپەڕینەوە، ڕێناس ئەرسەلان، کەناڵی پەیام.